Çend dronan careke din êriş li ser bajarê Hewlêra paytext hate kirin. Gorî zanyariyên destpêkê herî kêm sê dron ji aliyê sîstema berevaniya hevpeymanan ve hatine têkşikandin. Hevkarê me Rence Cemal çendek berê li cihê ketina dronan zanyariyên zêdetir bo meşandin em bi hev re bibînin. Silavtan lê be. Li dewrûberî Hewlêr rûdawêkî agir hebû. Pûş û pawanêkî zor ئاگری گرتبوو و دووکەڵێکی زۆری هەبوو، ئەوەی کە دەبینن ئەمە هێشتا دووکەڵی ئاگرەکە ماوە لە دەوروبەری هەولێرە. ئەوەی کە هەبوو چەند شایەت حاڵێک لە ناوچەکە باسیان کرد کەوا دڕۆن هەبووە لە ئاسمانی ناوچەکە لەلایەن سیستەمی بەرگری بەردراوەتەوە سیستەمی بەرگری فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە و پارچەکانی کەوتوتە ئەو شوێنەوە شایەت حاڵان باس دەکەن کە هۆکاری ئاگرەکە کەوتنە خوارەوەی پاشماوەی دڕۆنەکان بووە ئەوەی کە هەشە چەند ڤیددیوەیە کە لەلایەن هاونیشتیمانیانەوە کە بۆ تۆڕی میدیای ڕوودا و نێدراوە درۆنەکان زۆر جوان دەردەکەون کە نزیک دەبنەوە لە هەولێر بەڵام ئەوەی کە هەیە لەلایەن سیستەمی بەرگریەوە دڕۆنەکان خرانە خوارەوە و شایەتحاڵانیش باس دەکەن کە ئاگرەکەش هەر بەهۆی کەوتنە خوارەوەی پاشماوەی دڕۆنەکان بووە کە لەلایەن سیستەمی بەرگریەوە خراوەتەوە خوارەوە. باس لە دوو دڕۆن دەکرێت کە بەردراوەتەوە خوارەوە. ئەوەی کە هەیە بەهۆی ئەو شەڕ و ئاڵۆزیەی لە ناوچەکە هەیە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووش چەندان دڕۆنی دیکە ئاڕاستەی هەولێر کران، بەڵام لەلایەن سیستەمی بەرگریەوە هەمووی خرانە خوارەوە بەبێ ئەوەی هیچ زیانێکی ئەوتۆ هەبێ، هیچ زیانێکی گیانی نەبووە لە کەوتنە خستنە خوارەوەی دڕۆنەکان، ئەوەی کە هەیە تەنیا چەند زیانێکی ئەوەی کە هەبێ ئاگر دەکەوێتەوە لە پوش و پاوانی جوتیاران، بەڵام ئەوەش بە زیانێکی ئەوتۆ هەژمار ناکرێ، بۆیە جگە لە چەند ئاگرێک کە لە چەند ڕۆژی ڕابردوو کەوتۆتەوە، خستنە خوارەوەی دڕۆنەکان هیچ زیانێکی دیکەی نەبووە. دەمەوێت دیمەنەکان پیشان بدەمەوە تا ئێستا دووکەڵەکە ماوە، پوش و پاوانە دەسووتێ، وەکو گوتیشم شایەتحاڵان دەڵێن ئەم ئاگرە بەهۆی خستنە خوارەوەی دوو دڕۆن بووە لە دەوروبەری هەولێر کە لەلایەن سیستەمی بەرگری فڕۆکەخانەی هەولێرەوە خراوەتە خوارەوە، هەڵبەتە ئەوەی کە هەیە سیستەمی بەرگری ئەمریکایە مەبەستمە وەکو باسیشم کرد جگە لە کەوتنەوەی ئەم ئاگرە هیچ زیانێکی ژیانی لە خستنە خوارەوەی دڕۆنەکان نەبووە یاخود هیچ زیانێکی مادیش کە بەر هاونیشتیمانیان کەوت پێ و لەم دەشتاییە لە نێو زەوی جوتیاران کەوتۆتەوە.